بەکاروانی ئۆتۆمبیلەکانیدا لەگەڵ سێ پێشمەرگە دیکەدا شەهید بوون و گەیشتنە کاروانی پرسەوەری شەهیدان. تەرمی شەهیدی فەرماندە لە کەرکووکەوە بەرەو زێدی خۆی بەڕێکخراو لە گوندی دیلمان بە خاکسپێردرا لە مەراسیمی بە خاکسپارنەکەشیدا کە جێگرانی سکرتێری گشتی یەکێتی و ژمارێک لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەکی زۆر لە هاوڕێیان و هاوسەنگەرانی شەهید ئامادە بوون، چەندین وتار پێشکەش کران و باسیان لە نەبەردی و ئازایەتی شەهید دەکرد. دوای چەندین ساڵ لە خەبات و تێکۆشان، فەرماندەی بوێرو و چاونەترس لیوا سەلاح دیلمانی گەیشتە کاروانە پرسەروەرەکەی شەهیدان و لە زێدی خۆی لە ناوچەی باڵەکایەتی لە مەراسیمێکی شایستەدا بە خاک سپێردرا. لە مەراسیمەکەدا چەندین وتار پێشکەش کران و تیایاندا ئاماژە بە ڕۆڵی ناوچەی باڵەکایەتی کرا لە بەختکردنی ڕۆڵە قارەمانەکانی لە پێناو سەربەخۆیی کوردستان و شەهید سەلاح دیلمانی و هاوڕەکانی و شەهیدانی دیکەی ناوچەکەشیان بە نمونە هێنایەوە کە هەمیشە گیان لەسەر دەست بوونە بۆ بەرگریکردن لە هەر بستەخاکێکی پیرۆزی کوردستان لە کاتی ڕووبەڕووبوونەوە لە مەترسیەکانی دوژمن. پێشمەرگە و کادیر و تێکۆشەری ناسراوی ئەم دەبەرە و کوردستان لە ساڵی 1970ەوە تا ئەم بەرە بەیانیە ڕێگەی پێشمەرگایەتی بەرنەداوە. زۆرمان لە نزیکەوە ناسیمانە. ناسیمانە مرۆڤێکی چاک، کوردپەروەرێکی نیشتیمان پەروەر، پێشمەرگەیەکی ئازا و خۆنەویست، مایەی خۆشەویستی و تەباعی نێوان هەباڵەکانی بوو. بەڵێ نمونەی زیندووی پێشمەرگایەتی و پارتیزانی بووە بۆ هەمومان مایەی شانازی بووە، فەرماندەیەکی لێهاتووش بووە. سەلاح بۆ هەموو شەهیدانی کوردستان و کاک سەلاح و کاکە حەما کە ئەمڕۆ جوانە مەرگ بوون هەردوو. سەلاح لە باڵەکایەتی قارەمان، سەلاح لە هەموو ئەو فەرماندە و پێشمەرگە و تێکۆشەرانەی کە هەمیشە سنگیان بە گولەوەی بۆ بەرگریکردن لە خاکی کوردستان و لە ئێمە. سەلاح لە کەسوکاری سەربەرزی شەهیدان لە ڕۆڵەکانی کاک سەلاح و کاک محەممەد، لە ڕۆڵەی هەموو شەهیدان. هاوڕێی و هاوسەنگەرانی شەهید ڕۆڵی قارەمانانەی شەهیدی فەرماندە لیوا سەلاح دیلمانیان بەرز نرخاند لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش و دوژمنانی گەلی کورد. هەروەک بەڵێنی شاندوپات کردەوە کە ڕێبازەکەی سەلاح دیلمانی ون نەکەن، بەردەوام بن لە خەباتکردن بۆ پاراستنی خاک و گەلی کوردستان. دەرزانی کاکە سەلاح و هاوڕێکانی خەسارەتێکی زۆر گەورە بوو کە بە زۆر زەحمەت بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان و بۆ پێشمەرگەکانی ناوچەی باڵەکایەتی و بیتوێن و سۆران زۆر بە زەحمەت ئەم شوێنە پڕەبێتەوە کە کاک سەلاح چۆلی کردووە. یەکێک بوو لە فەرماندە و پێشمەرگە هەر ئازاکانی سنووری باڵەکایەتی، زۆر لە مێشە هەم لە شەڕەکان هەم لە واجب هەم لە سەردان و ئەوانە بەیەکەوە بووینە، هەتا لە سەفەرەکانی زۆربەی سەفەرەکان بەیەکەوە بووینە. بەڕاستی زۆر نیگەرانم، ئەوەندە نیگەرانم حسابی نییە. ئێستا ئەگە برێم حەزمە کرد خۆم شەهید بامە، بەڵام ئەو شەهید نەبایە، هەر خۆی نا ڕەفیقەکانیشی. سەلاح دیلمانی هەر برای من نەبووە، بەڵکو کوڕی مام حەزی نەبووە، کوڕی هەموو خەڵکی پشدەر و باڵەکایەتی و بتوین بووە. ئەمە داوا لە هەموو خەڵکی، لە هەموو پێشمەرگە قارەمانەکە، لە ملەتی کوردەکەم، لەسەر ئەم ڕێبازدا بەرنەت، لەسەر ئەم ڕێبازدا پیرۆز جوان و ڕەکە بڕۆن بۆ ئەوەی بتوانین بە هەموو لایەکمان ئەم داعشانە ئەم تەتەڕەشانە لە ناویان بەری. ئەمڕۆ باڵەکایەتی پیاوێکی قارەمان و لێواولی و لە ئازایەتی کاک سەلاح دیلمانی پێشێشی خاک و نیشتیمان کرد. ئەم پیاوە من ئەوەندەی لە نزیکەوە لێی نزیک بووم و بەردەوام لەگەڵی بووم لەو شەڕانەی دوایی کە ئەو شەڕ چەسپاوی کە بەسەر گەلەکەماندا هاتووە پیاوێک بوو، بەردەوام سەنگەرەکانی پێشەوەی چۆڵ نەدەکرد. هەمیشە بە ئێمەی دەگوت ورەتان هەبێ داعشی نهێزێکی ترسنۆکە. جارێکی دیکە یەکێتی نیشتیمانی کوردستان پاڵەوان و سەرکردە و فەرماندەیەکی لە پێناو سەرفرازی و ئازادی گەلی کوردا بەخشێ نیشتیمان، یەکێتی وەکێزێکی کاریگەر لە گۆڕەپانی سیاسی کوردستان و عێراقدا لە پێناو گەیشتن بە ئامانج و مافەڕەوەکانی گەلی کورد سەدان شەهیدی بەخشیوە. شەهیدی فەرماندە لیوا سەلاح دیلمانیش دوا شەهیدی ئەو ڕێبازە نییە کە یەکێتیەکان لە خوێندنگاکەی سەرۆکمانجەلال و یەکێتی پێی زۆشراون کە ئەویش لا دروشمەکەیدا ڕەنگی داوەتەوە، یا کەرکووک و خانەقین یا تاماوین ئەجەنگین. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک. شەهیدی فەرماندە سەلاح دیلمانی و پێشمەرگە دێرین و قارەمانی یەکێتی نیشتیمانی کوردستانە هەم لە سەردەمی خەباتی شاخ و شار و هەم لە جەنگی